بەشێک لە ئاوارەکانی و خورمات و لە نێو کەمپی تازەدەی سنووری قەزای کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان ژیانێکی کوللەمەرگی بەسەر دەبن. ئەوان بەجەستەی ماندوو دڵی پڕبرینەوە، هەرێکەیان هەڵگری چەندین تراژیدیان. وەک خۆیان دەڵێن سەرباری ئەو برینەی بەجەستەیانەوەیە حکوومەتی هەرێم نەیتوانیوە وەک پێویست ئاوڕیان لێبداتەوە. ئاماژە بەوەش دەکەن ئەوان باجی ڕێفراندۆمەکەی 25 ئەیلول دەدەن و حکوومەتی هەرێمیش هیچ هاوکارییەکیان ناکات. بۆیە داواکارن زەمانەتی سەرومالیان بکرێت بۆ ئەوەی بگەڕێنەوە بۆ خورمات و بە تایبەتی دووست خورماتی ئێمە گەرەکمانە دووست خورماتی ئامان بێت بگەڕێن دووە بۆ جێ ڕێگای خۆمان زۆر زۆر منوتانە بین ئێمە پێداوەستیمان زۆر نوقسانی خۆ دەزانی ماڵ هەموو شتێکی گەرەک ئێمە دەرچیمان بەخوا بە خۆمان وێ قەمیسەکە دەرچمانە. هیچ مالەکە خۆمانەوە بۆ بۆنی کوردوانیاتە ڕیفراندوومان کرد مان بەشە حکومەتی شتێکمان بۆ بکات لە خورماتی دەرەوەدە دەستی ئەومیانەوین خراوترمان وەسەرات ئێمە گەرەکمانە کوردستان حولێکمان بۆ بدەن بمانگەڕێن و بۆ جێ خۆمانە ڕوین ڕازی بینین تازە بیمان پیوە وەڵعالەم کاتە ئیستاکە پێویستیمان وەغازەیە و تەنووریەکەیە و سعاجیەکەیە هیچ شتێکمان بۆ نەکریاوە لە ڕاستیە کۆمەڵی خەڵکاتنە بەلامان کۆمەڵی مەسوڵاتنە بەلامان بەدەست بەتاڵ هاتنە ئێوە بێن بزان چۆن تعداتان لێکراوە ئێمە هەموو تعدایەکمان لێکراوە خۆ پێویست ناکە هەموو کەنالێک بێت و ئێمە هەر باسیکەین ئاوا تەعدامان لێکراوە ئەوە تا هەموو دنیا ئەزانێ ئێمە چۆن تەعدامان لێکراوە. لای خۆی شێوە بەڕێوەبەری کاروباری مرۆیی لە ئیدارەی گەرمیان سەرباری هەوڵەکانیان بۆ ئاوارەکانی خورمات و لەگەڵ ئەوەشدا نەیشاردەوە کە سەرکردایەتی کورد و حکوومەتی هەرێم نەیتوانیوە هاوکارەیەکی بەو شێوەیەی خەڵکی ئاوارەبووی خورمات و بکات کە لە ئاست گەورەی کارەساتەکە دابێت. ڕاستی ئیداریی گەرمیان هەموو لایەنە پەیوەندیدارەکان ڕێکخراوە نێونەتەوەییەکانمان بۆ ئەوان هێناوەتە سەرخەت. جێکردنەوەی ئەوان لە کامپی تازەدەیە و کامپە لە ئەساسا بۆ ئاوارەی عەرب دروست کراوە لە سەرتاوە و وەزارەتی کۆچ و کۆچبەرانی عێراقیش لە وەختێکا دروستی کردووە کە 16 ئۆکتۆبر و ئەزمی خورمات و هەر نەبووە. ئێمە بە هەوڵەکانی خۆمان توانیمان ئەوان لەوێ جێ بکەینەوە و حسابی تایبەتیشمان بۆ کردوون کەەوە هیچ منەتێکی تیانی ئەلبەتە هەموو ڕێکخراوە نێودەوڵەتیەکان لە ڕووی کۆمەکەوە ئەو کۆمەکانی کە تایبەت و تەرخانە بە ئاوارەکانی خورمات و ئەسن ئاوارە عەرەبەکان وەری ناگرن. بەڵام لە پەیوەندی بەوەی کە ئەوان چیان بەسەر هاتووە چیان بەسەر هێنراوە و دەبێت بگەڕێن ەوە بە زیێدی خۆیان ولایەنە کوردیەکان نیانتوانیوە لە ئەس گەوری کەیسی ئەواندابوون هەموو ئەوانە تەواون لە دوای 16 ئۆکتۆبر زیاتر لە 8000 خێزانی کوردی خورمات و ئاوارەی سنووری ئیدارەی گەرمیان بوون و لە ئێستاشدا 235 خێزانی ئاوارە لە نێو کەمپی تازەدێ جێگیر کراون. ئەوانی دیکەش هەر یەکە و پەرتەوازەی گوند و ناحیە و شارێکی گەرمیانن. بەڵام تاوەکو ئێستا حکوومەتی هەرێم نەیتوانیوە بەدەم کێشە و گرفت و پێویستیەکانیانەوە بچێت و هیچ هەنگاوێکشی نەناوە بۆ گەڕانەوەی ئاوارەکانی و خورمات و بۆ سەر ماڵ و حاڵی خۆیان. پشتیوان وەنداوی کەناڵی ئاسمانی پەیام گەرمیان.